نیشانەکان با بڵێین نیشانەکانی ڕۆماتیزم هەر ئەوانە بوون کە باسمان کرد. بەڵێ. ئەو ئازارە. ئەو ئازارە زۆرە و ئەوەی کە دەبێت. ئەوەی کە زۆر باویشە وەکو پێم گوتن ئینزیلاقە یانی ئێستا زۆر کەس مەسەلەن گوێی لە ئێمەیە زۆربەی زۆری ئینزیلاقی فەقەراتی هەیە حەزی لێیە بزانی مەسەلەن ئینزیلاق چییە؟ ئینزیلاق لە نەتیجەی زەختی زۆر زەختی زۆر لەسەر کڕکڕاگەی کڕکڕاگەی نێوان بڕبڕەکان یان ئەوەتە لەبەر زەختی زۆر یان لەبەر کەمبوونەوەی لینجی لەبەر تەمەن دەبیتە سەبەب لەبۆی کە ئەو فەقەراتانە زەخت لەو دیسکانە بکەن چونکی دیسکەکانی ئێمە دەوروبەریان ڕەقە ناوەندەکەشیان لینجە ئەو لینجاییە دەوروبەرەکەی خۆی لێناگەڕێ بێتە دەرێ ئینزیلاق کەلیمەیەکی عەرەبیە بەڵام کە مەسەلەن کوردیەکەی وەکو خزینە خزینی چی خزینی ئەو مادە لینجیەی کە لە نێوان بڕبڕەکان هەیە لە بۆ ناوەوەی ژۆرێ یعنی کەناڵی دڕکەپەتک ئەوە دەبیتە ئازارە بەو سەبەبە دروست دەبی بەڵێ ئەو ئازارە بەو سەبەبەی دروست دەبی ئەو دیسکە کە ئاوا دەردەپەڕی دێت لە ڕووی پشتەوە دێتە ناو کەناڵی دڕکەپەتک کە هاتەوێ زەخت لەسەر چی دەکات یان زەخت لەسەر دڕکەپتک و دڕکەپەتک و حەبلی شەوکی دەکات یان زەخت داوێتە سەر دەماری قاچەکان دەماری قاچەکانیش لە زۆر جار مابەینی لە لای نەخۆش دەبیسترێتن کە سڕبوون قاچی لە سڕ بووە قاچی بەڵێ هەیە. ئافەرین ئەوە هەر ئەوەیە قاچەکە سڕ دەبی وایە. لەبەر چی وایە لەبەرئەوەی ئەو دیسکانە لە هەردوولا هەم بەلای ڕاست هەم بەلای چەپ دەمار دێتە دەرەوە ئەو دەمارە ئیش و کاری ماسولکەکانی قاچت بۆ دەکات. بە گوێرەی ئەو ئینزیلاقەی کە هەشمانە لە فەقەراتی یەک بی دوو سێ چوار پێنج خاستەن ئەوانەی بڕبڕەی پشت حەسەب ئەو شوێنانە حەسەب ئەو شوێنانە دەست پێ دەکات فەرموو حەسەب ئەو شوێنانە دەست پێ دەکات سڕبوون دەست دروست دەبی زۆر جار هەیە مەسەلەن ئەو ئەو دیسک و ئەو ئینزیلاقەی کە هەیە زیاتر زەختی داوێتە سەر دەماری لاقی ڕاست زۆر جار هەیە زەختەکە زیاتر دەکەویتە سەر دەماری لاقی چەپ بۆیە زۆر جار نەخۆش دەپرسی دەڵێ سەبەب چیە مەسەلەن ئەمن تەنها لاقی ڕاستم سڕ دەبی یان تەنها لاقی چەپم سڕ دەبی شەرت نیە لە هەمان کات ئەو دیسکە بە یەکسانی بەسەر هەردوو لایدا بکەوێت. یانی بە شێوەیەکی زیاتر با بڵێین دەبێتە هۆکارێک لە بۆ سڕبوونی سڕبوونی لاقی قاچەکان ڕاست. بە دەرەجەیەک ئا لاقی ڕاست دایم بڵێ قاچی ڕاست ڕاست. یان چەپ بەڵام دائیمەن یانی زۆربەی زۆری خەڵک لەبەرئەوەی سەتا هەشتای خەڵک لە ئیشوکاری ڕۆژانە و نووسین و ئیشوکاریان دەستی ڕاستانن ڕاستە پەستانێکی زیاتر زیاتری بەڵێ لەسەرە بەڵێ ڕاست. پەستانێکی زیاتر لەسە ڕاستە هەیە زۆر نوقتەکی دیکەش هەیە حەزم هەیە لێرە باسی بکەم زۆر جار هەیە نەخۆش ئینزیلاق و دیسکی هەیە بەڵام هیچ ژانی پشتی نییە هیچ ژانی پشتی نییە تەنها بە سڕبوونی قاچ سەردانی دکتۆر دەکات سڕبوونی قاچیش یان تاکە نیشانە تاکە نیشانە سڕبوونی تەنها لە قاچ. سڕبوون و ژانی قاچەکانە بەڵام کە لێکۆڵینەوەی دەکەی کە فەحسی دەکەی کە دوایە تیشکی ڕەنین و ئەو شتانەی بۆ دەکەی لەوەوە بەدەر دەکەوی کە ئەو شەخسە ئینزیلاقیشی هەیە لە فەقەراتەکانی پشتی. باشە دکتۆر مە نیشانەکانمان باس کرد. یەک یەک شتی یەک یەک نوقتە هەیە دەمەوێ باس بکەم لە پشت ئێشان زۆر جار کێشە کێشەی جومگەکانیش خاسەتەن جومگەی حەوز جومگەی حەوز بە هەوکردن یاخود بە تێکچوونی جومگەی حەوز ئەوانیش ژان دەدەنەوە قاچەکان بەڵام ئەوەی کە جودا دەکرێتەوە ژانی بڕبڕەکانی پشت ژانی بڕبڕەکانی پشت زیاتر لە بۆ قاچ دێتە خوارێ هەتا سەر پەنجەی پێیەکان بەڵام ژانی ژانەکەی زۆر زیاترە بەڵێ لە ژانەکەی چاو دێتە خوارێ هەتا تێکچوونی با بڵێین حەوز. بەڵێ ئافەرین بەس ئەوانەی کە جومگەی حەوزیان ئیلتیهاب دەکا یان تێک دەچی تەنها ژان هەتا سەرەوەی چۆکیان دێ بۆیە ئەو نیشانەیەش یارمەتیدەرە لە بۆی کە لێک جیا بکرێتەوە. جودا بکرێتەوە بەڵێ.